کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت ئازاری. ڕۆڵەی کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت ئازاری. وەکو ڕۆژتیشکمان ڕووناکە، دڵسۆزین لە بۆ ئەم خاکە. وەکو ڕۆژتیشکمان ڕووناکە، دڵسۆزین لە بۆ ئەم خاکە. بە کیمیاوی بەڕاپەڕین، بام و ئازار شاد بووین. ڕۆڵەی کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت هەزاری. ڕۆڵەی کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت هەزاری. ئەو ڕۆژە مرد ئەنفالمان کەن، ئەو ڕۆژە مرد ئەنفالمان کەن، گەرمیانەکەم بە سووتان بن. ئەو ڕۆژە مرد دایکی شەهید یەخەی دڕێ، ئەو ڕۆژە مرد دایکی شەهید یەخەی دڕێ. ئەو ڕۆژە مرد، ئەو ڕۆژە مرد، ئەو ڕۆژە مرد، ئەو ڕۆژە مرد. ڕۆڵەی کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت هەزاری. ڕۆڵەی کوردین بۆ ڕزگاری، ئەگرین بەرگەی گشت هەزاری. وەکو ڕۆژتیشکمان ڕووناکە، دڵسۆزین لە بۆ ئەم خاکە. وەکو ڕۆژتیشکمان ڕووناکە، دڵسۆزین لە بۆ ئەم خاکە.